یانەی کە تووشیان دەبنەوە ڕەگەزی مێ بەرامبەر ڕەگەزی نێرەکان لەو ڕۆژگارەدا لەوانەیە خودی جوانی کەسەکە بی یان ئەوەتا باری دارایی کەسەکە بی یان پێگەی کۆمەڵایەتی کەسەکە بی لە پێگەیەکی کۆمەڵایەتی بەرز و زۆر باش بی لە کۆمەڵگای ئێمە لەبەر ئەوەی کە نەبوونی کارە و نەبوونی ئەوەیە کە گەنجەکانمان زیاتر بە هۆی مەلەلی و بێ ئیش و کاریان بە دوای بژێوێکی ژیاندا دەگەڕن کە لە مستەقبەل نەبتە هۆی ئەوەی کە زیاتر لە ژیان ماندی بن. زۆر جار هەیە وەک لۆ نمونە ئێستا مە لە کۆمەڵگای موئەسەسەی زانکۆین لە ناو زانکۆی زۆر کێشەمان ڕووبەڕوو دەبتەوە. کوڕەکە لەبەر ئەوەی باری دارایی کچەکە باشە لەوانەیە دەست پێشخەریەکی بکاتن لۆ جاری یەکەم لۆ جاری دووەم هەندێک سیفات هەیە لە کچەکە لێکۆڵینەوەی لێ دەکات لەوانەیە خاڵی لاوازی هەبی کە کوڕەکە بی قۆستەوە و خاڵە لاوازەکانی بەرامبەری بەکاری بینی ئێمە زۆر جار هەیە نسحەتیان دەکەین بەڵام یەک خاڵ هەیە بە جدی کە دەبتە هۆی ئەوەی کە کچەکان بەڕێی فریویدا بڕۆن پەروەردەی ناو خێزانەکانە ناو مجتەمەعەکانە ئەو پەروەردەی کە جاران هەبوو بە جدی ئێستا زۆر زۆر کەم بۆتەوە لەبەر ئەو لە خەمی خێزانەکەیان بوون لە خەمی دی بوون ئێستا خەمەکە بووتە هۆی تۆڕە کۆمەڵایەتیەکان لەوانەیە لە یەک ڕۆژی وایفا نەبی گەنجەکە تووشی مەلەلی بیتن زۆر جار هەیە تۆڵە کۆمەڵایەتیەکان هۆکارن لۆ لە ڕێبردنی کچەکانمان. بێگومان ڕۆژانە دەبینین و دەبیستین کە ژنان لەلایەن پیاوانە تووشی توندوتیژی و ڕەفتاری نەخوازراو دەبنەوانێ بێگومان لەم ڕۆژانە ئەمە زۆر بووە زۆر زیاتر بووە دەبینین کە پیاوی وا هەیە هاوسەری خۆی هەیە بەڵام دەبینی کە پەیوەندی لەگەڵ کچێکی تردا هەیە هەم لەوانەیە کچەکە نەیزانی بێ کە پیاوەکە ژنیکەی هەیە فریوی بدا لەژێر ناوی ئەوەی کە من زەواجت لەگەڵ دەکەم یان بە هەر شێوەیەک بێ بۆیە ئامۆژگاریم بۆ ئەو کچانە و بۆ ئەو ژنانە هەیە کە ڕوبەڕووی ئەم چەشە گرفتانە دەبنەوانێ ئامۆژگاریم ئەوەیە کە چاوکراوەتر بن لەوەی کە تووشی ئەم شتانە ببنەوە پێویستە یعنی ژیانی خۆت بەرەو پێشەوە بەری فکر لەسەر بەرەو پێشتن و سەرکەوتنەکانت بێ وەک لەوەی کە بهێڵی کەسێکی لەو شێوەیە بێتە ژیانتەوە و ژیان لێ بشێوێنێ. ئەو سەردەم و کۆمەڵگای ئێستا ئێمە تێیکەوتووین فریودانی ئافرەتان و ژنان لە لایەن ڕەگەزی بەرامبەرەوە زۆر زیاد بووە. ئێمە پێویستە هۆشیاریمان ئەوەندە زۆر بێت کە هەڵنەخەڵەتێین بەرامبەر کۆمەڵێک لایەنی مادیات و هەندێک بابەتی دیکە پێویست ناکات داهاتووی خۆمان لەسەر کۆمەڵێک ئەم لایەنانە بفەوتێنین ئێمە زۆر لەوە پیرۆزترین خۆمان و کەسایەتی خۆمان بەراورد بکەین بەو جۆرە شتانە پێویستە شارەزایی و هۆشداریمان بەرامبەر ئەم جۆرە پیاوانە زۆرتر بێت و ئاشنا بین بە کۆمەڵگایەکی نوێ و پێویستە داهاتووی خۆمان ڕۆشن و بنیات بنێین. کە بەریەککەوتنمان هەبوو لەگەڵ خانمەکان کە دانیشتین باسی زۆر لە کێشەکانمان کردووە هەم لە ڕووی جەستەیی هەم لە ڕووی دەروونیەوە ئەو بابەتەی کە دەتانەوێت سەبارەت دەربارەی قسان بکەن فریودانی پیاوانە بە تایبەتی بەرامبەر ئافرەتان ئینجا جا چ کوڕێک بێت بەرامبەر کچێک ئەنجامی بدات یاخود پیاوێک کە خێزاندارە بەرامبەر ژنێک کە خێز مێردی هەیە و منداڵی هەیە ئەنجامی دەدات ئەو حاڵەتانش کە زۆربەی کات ڕوو دەدات بە شێوەیەکی شاراوە دەمێنێتەوە لێروکانە ترسی ئەو بابەتە لەوەدایە کە زۆربەی کات بە شاراوەیی دەمێنێتەوە هەر لە سەرەتاوە هەتاکو کۆتایی لێروکانەش نمونە بڵین ئەو پیاوە یان ئەو کوڕە کە دەیەوێت فریوی کەسێک بدات لەوانەیە مەبەستێکی تایبەتی خۆی هەبێت لە ناو خودی خۆی مەبەستێکی هەیە لەبەر ئەوە دەیەوێت کەسێک فریو بدا بۆ ئەوەی مەرامێکی شخصی خۆی نمونە مەسەلەن پیاوێکە لەوانەیە ئەو پارەی پێی هەیە ئەو داهاتی کە هەیەتی بەشی ئەو حەزانەی ڕۆژانەی خۆی نەکات لەبەر ئەوە بیر دەکاتەوە کە چۆن ئافرەتێک کە پارەیەکی باشی پێ هەیە هەڵدەستێ فریوی دەدات پارێکی باشی لێوەردەگرێت زۆر جار ئەو بابەتانەمان بیستووە کە پیاوێک لە ئافرەتێک نزیک دەکەوێتەوە بۆ ئەوەی حەزەکانی خۆی پێدابین بکات یاخود مەسەلەن ئافرەتێکی زۆر جوان دەبینێت لەبەر ئەوەی کە لێی نزیک بێتەوە بۆ پڕکردنەوەی حەزەکانی خۆی تایبەتی خۆی لێی نزیک دەکەوێتەوە تەنها بۆ حەزەکانی خۆیەتی لێروکانە هەر کاتێک ئەو پیاوەش بیەوێت و حەزەکانی خۆی کە تەواو کرد ئەوە لەو کەسە دوور دەکەوێتەوە لێروکانەش زۆر شتی دیکەش هەیە بابەتی دیکەش هەیە وەکو ئەوەی زۆر کات دەبیستین کە کوڕێک دەیەوێت بڕواتە هەندەران دەگەڕێت لەوانەیە لە فەیسبوک بگەڕێ بە دوای خانمێک کە هاوسەری نەبێت بۆ ئەوەی تەنها بیباتە ئەوروپا و لەوێ ئیقامەی پێوەرگرێت دوای کە. دەبیستین چەند ساڵێک خۆمان کە زۆر کەسی نزیکمان هەبووە لێی جیا دەبێتەوە هەر مەرامەکەی خۆی پێ دابین کردو دوای ئەوە تاوازی لێ دەهێنێت لێروکانە کە دوای وازهێنانی ئەو پیاوە بۆ خانمەکە خانمەکە دووچاری کێشەیەکی زۆر زۆر قوڵ و ناخۆش دەبێتەوە برینێکی زۆر قوڵی لە ناخیدا دروست دەبێت لەبەر ئەوەی بابەتەکە دەتوانین بڵێین ڕۆحانیە نەک جەستەیە کاری تێدەکات جاری وا هەیە مەسەلەن ژن و مێردێکە پیاوەکە لە ژنەکەی دا ئەوە جەستەییەن لەوانەیە زیاتر بڵێین ئازاری بۆ ئافرەتە داوە بەس ئەو بابەتانەی دیکە زیاتر دەتوانین بڵێین ڕۆحانیەن ئازاری ئەو خا ئەو کچە یان ئەو ژنە دەدات و زۆر برینێکی قوڵ لەسەری بەجێ دەهێڵێت لەناو کۆمەڵگەی ئێمەش زۆر کات ئەو حاڵەتانە بە لەوانەیە وەکو توندوتیژی سەیری نەکەین لەبەر ئەوەی دەڵێین لە سەرەتاوە ئەو ئافرەتە لەبەرچی ڕازی بوو بەو پەیوەندییە کە شاراوە بێت زۆربەی کات نەیخەینە قاڵبی توندوتیژیەوە کۆمەڵگەی ئێمە وا سەیری ئەو کەیسانە دەکات هیوادارم ئافرەتان زیاتر چاوکراوە بن هەر کاتێک دووچاری ناخۆشیەک دەبن لە ناو خێزانەکەیان چ کچ چ ژن یاخود ئەوەتا هەست دەکات کە دەوروبەرەکەی گرنگی پێنادات یاخود سۆز بەو کەسە نادەن هیوادارم باشتر بیر بکەنەوە پێش ئەوەی دووچاری یان تووشی ئەو ناخۆشیە بن. وەکو لە خۆمان یعنی بە کوردەواری خۆمان دەڵێن کار لە کار ترازە لەو وەختانەی کە کار لە کار دەترازێ یعنی هیچ حەلێکیان پێ نییە بە تایبەتی خێزان ئەو خێزانانەی کە هیچ نایەنەوێت تەفاهم کەن لەگەڵ ئەو کەسە مەسەلەن کچەکەی خۆیەتی یان ژنەکەی خۆی هیچ محاولە ناکات تێگەیشتنێکی بەسیتیش هەبێت ڕاستەوخۆ پەنا دەبەنە بەر کوشتنی ئەو کەسە یاخود ئەو کەسە بۆ ئەوەی تووشی ناڕەحەتی و جنێودان و هەڕەشەی خێزانەکەی نەبێتەوە پێش ئەوە خۆی و لێ دەکا مەسەلەن ئازاری خۆی دەدات یان خۆی دەکوژێت یان هەر شتێکی دیکە بە تەئکیدی ئەگەر بێت و کەسەکە زۆر سەرەتا و زۆر زوو بەخۆی ڕابگات ئەوە زۆر زۆر یعنی یارمەتیدانی کەسەکە زۆر ئاسانە بەس وەکو کە باسم کرد ئەگەر هاتو کار لە کار ترازا یارمەتیدانی ئەو کەسانە تۆزە قورسە لەبەر ئەوەی هەموو بابەتەکە دەکەوێتەوە دەست خێزانەکانیان یعنی چەند کەس بیەوێت یارمەتیان بدا یاخود ئامۆژگاری کەسەکانی دەوروبەری بکات یان هەوڵ بدا کە بابەتەکە چاک بکاتەوە بە هیچ شێوەیەک خێزانەکان بە داخەوە زۆر توندن بۆ ئەو بابەتانە لەوانەیە زۆربەی کاتیش بڵێن لایەنی دینی ئێمە ڕێ بەو شتانە نادات ئەوەش هەر بابەتێکی دیکەیە بەجیا بەڵام ئەگەر بمانەوێ هاوکاریان بکەین زۆربەی کات لەوانەیە ئەو کەسانە ئەگەر هاوکاریشیان بووین بەڵام دەروونییەن ئەوەندە برینێکی قوڵ لە ناخیان دروست دەبێت لەوانەیە هەتا کۆتایی ژیانیش هەر پێیانەوە بێت وەکو لە.